كما قال ابن القيم رحمه الله هو النظر إلى سعة رحمة الله. ڕەجا ئەوەیە دائیمەن ڕەحمەتی خوات لە پێش چاو بێت. وهذا الحدیث من حجج اهل السنة والجماعە، ئەم حەدیثە بەڵگەیە بەدەست ئەهلی سوننە و جەماعەوە، وە ڕەددە لەسەر خەواریج، وە ڕەددە لەسەر مورجیئە و موعتەزیلە. چونکە ئەو تائیفە گومڕایە مورجیئە ئەیان وت ان الایمان قول فقط ئەڵێن ئیمان بەس قەولە بەس بلێ لا الە الا اللە خەڵاس ئیتر هەرچیەکەی بکە تۆ جەنەتیت. هەندێ ئەحادیثیان هاوردەوە ظاهری حەدیثەکە و چەند حەدیثێکیان بینی بەڵام تێنەگەیشتن لێی بۆیە وتیان هەر کەسێ بلێ لا الە الا اللە بلێ من موسڵمانم خەڵاس ئیتر زینا ئەکا قەتل ئەکا عارەق ئەخواتەوە ڕیبا ئەخوا چی ئەکا با بکا ئیتر ئەمانە بۆچی ئەچن بۆ جەهەنم مادام بۆچی لا يدخل الجنة قتات بۆچی شارب الخمر لا ينظر الله إليه يوم القيامة بۆچی کەسێ کەسێ بکوژێت لە جەهەنمایە خالیدەن فیها ئیتر ئەمانە بۆچنە جەهەنمەوە بۆچی ئەهلی تەوحید بەهۆی چەند تاوانێک ئەچنە جەهەنمەوە بۆیە مورجیئە بە هیلاکا چۆن بۆیە یەکێ لەوان لە کتێبێکیانە ئەڵێت کشف الأستار المقطوع لهم بالجنة والمقطوع لهم بالنار لەو کتێبەیە ئەڵێن کە کەسێکی مورجیئەیە کە بیروباوەڕێکی گێڕی لاوەتە ئەڵێت فیرعەون مسوڵمانە فیرعەون ئەڵێ مسوڵمانە و بۆ جەنەتە چونکە لما أدركه الغرق قال آمنت بالذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين بەڵام ئایەتەکەی تر ناخوێنێتەوە کە خوا فەرمێت الآن ئێستاکە ئیمان دێنی وقد عصيت من قبل وقد عصيت قبل وكنت من المفسدين تازە ئیسفادەی نییە ئەو تەوبەیە ان اللە یقبل توبە العبد ما لم یغرغر بەڵام کاتێ غەرغەرە هات تەوبە قبوڵ نییە کەسێک مەیوس بوو لە گەڕانەوە بۆ دنیا تەوبەی قبوڵ نییە کەسێک هەر خەریکی گومڕایی و کوشتن و کوفر و ئیلحادە کاتێ ملی بە پەتەکەوە بوو ئەو کاتە تەوبە چی لێ بکە ئالئانە تەوبە بۆ ئەوانە نییە بەڵام لەوە قەولی خەتەرتریان قەولی ئیبن العەرەبی محی الدین العەرەبی کە لە کتێبێکیا ئەڵێت سبحانی ما اعظم شانی فکرەی تەسەوف کە یەکێکە لە غولاتی تەسەوف ئەڵێ سبحانی ما اعظم شانی ئەی پاکی و بێگەردی بۆ من چەنێ عەزیمم من خۆی بۆ خۆی واڵێ لە جیاتی خوا ئەفەرمێ هەچ شتێکت بینی ئەوە خوایە هەچ شتێکت بینی ئەوە خوایە بۆیە ئەم محی الدین العربیە جەماهیری عولەما بە کافریان دانا تەکفیریان کرد بۆیە لە زەمانەی ئیبن حەجەرە ڕەحمەتی خوای لێ بێت ئیبن حەجەر ئەی فەرموو کافرە کەسێک لە هاوشێوەی ڕێگاکەی خۆی ئەی فەرموو نە ئەمە وەلیە وتی وەرە با مباهەلە بکەین وتی با مباهەلە بکەین ئیبن حەجەر مباهەلەی کرد لەگەڵ کابرایە وتی اللهم مباهەلە ئەمەیە اللهم إن كان ابن إن كان محي الدين العربي مؤمنا فالعنی بنعلتک یاڕەبی خوایە ئەگەر ئەم محی الدین العربیە ئیماندارە خوایە لەعنەتی خۆت حەڵاڵ کەی بۆم ابن حجر وای فەرموو کابراش وتی اللهم خوایە ئەگەر ئەم پیاوە کافرە لەعنەتی خۆت بێنی بەسەرمە ئەگەر ئیماندار نییە ابن حجر فەرمێت سێ ڕۆژی پێ نەچوو مارێکا دای بە کابراوە و نەما بۆیە ئەوان مورجیئە وا ئەڵێن ئەڵێن بەس بلێ لا الە الا اللە خەڵاس تۆ مسوڵمانی تر زینا ئەکەی قەتل ئەکەی چی ئەکەی بکە نابێت ئەوە غەڵەتە وە خەواریجیش ئەوانەن کە ئەڵێن یەک تاوان بکەی بۆ جەهەنمە ئینسان ئەکەنە جەهەنمەوە بەهۆی یەک تاوانێک وە مورجیئەش ئینسان ئەکەنە جەنەتەوە بەس بلێ لا الە الا اللە هەردووکیان بە هیلاکا چۆن بەڵام ئەهلی سوننە و جەماعە ئەهلی حەق ئەوەیە کە ئەڵێن ئیمان قەولە و عەمەلە و ئەبێ لە دڵا هەبێت و نابێ بەس بلێی لا الە الا اللە و هیچ کردەوەیەکت نەبێ و کردەوەکانت مخالفەی لا اله الا الله بێت، ئەوە ئیسفادەی نییە ئەو لا اله الا اللە یە بۆت. وە نابێتش کەسێک تاوانێ بکا پێی بڵێی تۆ جەهەنمیت، نەخێر ئەوش غەڵەتە. بۆیە ئەوان تێنەگەیشتوون لە قورئانا، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، قورئان ئەخوێننەوە بەڵام لە قوڕگەیان ناچێتە خوارەوە، کە نەچووە خوارەوە بۆ دڵ لێی تێناگەی، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، قەلب ئەبێ بگەیەتە دڵ ئەمجا لێی تێبگەی، هەر قورئان بخوێنیتەوە لێی تێنەگەی خەتەرە. حوکم بدەیت و فەتوا بدەی بۆیە ئەوان قورئانیان ئەخوێنا هەموو قورئانیان لەبەر بوو بەڵام قورئان ناچووە خوارەوە بۆ دڵیان لە قوڕگیان بوو پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی یخرجون من الدین کما یخرج السهم من الرمیە لە دین دەرەچن وەکو چۆن تیر لە نیشانەکەی خۆی دەرەچێت ثم لا يعودون ناگەڕێنەوە یقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان ئەوەی مسلمانە ئەیکوژن خوێنی حەڵاڵەکەن.